هێزەکانی سووریا دەستیان بە هێرشێ کردووە بۆ کۆنتترۆلکردنەوەی گوندێکی استراتیژی لە باشووری حەلەب کە ئێستا لە ژێردەستی یاخی بواندایە لە ناویاندا هێزەکانی سەرباڵقاعیدا. هێرشەکە بۆ سەر گوندی تەلەلعیس سەر لە بەیانی ڕۆژی سێشەمە دەستی پێکرد. هاوکات لەشکری سووریا بە پشتیوانی هێزی ئاسمانی رووسیا حەلەبی ژێردەسەڵاتی سەرهەڵداوانیان گەمارۆ داوە. شەڕەتەقەی نێوانیان سەرپێچیکردنە لە ئاگربەستی 27 مانگی دوو هەر یەکە و ئەویدی تاوانبار دەکات بۆ ئەم سەرپێچیە. وڵاتە یەکگرتوەکانی ئەمریکاش داوای لە هەردوو لایەنی نەیار کردووە کە سەنگی بخەنە سەر هەوڵەکانیان لە شەڕی دژ بە گروپە تیرۆریستەکان. Secretary Kerry in fact expressed وزیری دەرەوە جان کێری نیگرانی خۆی بۆ هاوتە ڕووسیەکەی لاڤڕۆڤ دەربڕیوە و هەروەها باسی لەوە کردووە کە لە چەند ڕۆژی داهاتوودا چۆن بتوان دڵنیا بن لەوەی هەموو هەوڵێکی زیاتر بدرێت لە پێناو درێژە پێدان و تۆکمەکردنی ئاگربەستەکە. ئەمەش کارکردن دەگرێتەوە بۆ دیاریکردنی شوێنی لایەنە بەشەرچووەکان. نوێنەری تایبەتی نەتەوەیەکگرتوەکان بۆ سووریا لەگەڵ نوێنەری تایبەتی لایەنەکانی هەرێمەکەدا کۆ دەبێتەوە بە مەبەستی ئامادەکاریەکان بۆ وتوێژەکانی ئەم هەفتەی ژنێڤ. قۆناغی داهاتووی وتوێژەکانی ژنێڤ زۆر گرنگن چونکە ئێمە بە تایبەتی سەنگی دەخەینە سەر گواستنەوەی دەسەڵات لە حکوومەت و پرەنسیپە دەستوریەکان. سووریا خۆ ئامادە دەکات بۆ هەڵبژاردنی پێشوەخت لە ڕۆژی چوارشەمە. ژمارەی زۆری کاندیدەکان ئاماژەیە بۆ ئەوەی خەڵکی زیاتری سووریایی دەیانەوێت بەشداری لە کەلوباری سیاسیدا بکەن. پشتیوانی رووسیا بۆ سەرۆکی سووریا بەشار ئەسەد وتوێژەکان ئالۆز دەکات لە کاتێکدا ئۆپۆزیسیۆن سوورن لەسەر ئەوەی ئەسەد هیچ ڕۆڵێکی نەبێت لە حکوومەتی کاتیدا. نحن ان شاء الله تعالى نعمل على ايجاد حكم يا مكارد كن بوغيشتن بو حكمراني كي ديموكراتي فرلاياني سيفيلي كتيايدا هاولاتيان چلا مافو اركاكان اندا يكسام بن و به هیچ شێوە یەک جیاوازی نەبێت لە نێوان هاوڵاتێک بۆ هاوڵاتێکی دیکە چ لە ڕووی نەتەوەیی یان ئاینی و ئاینزایی بۆیە دەبێت لە سووریا بەم شێوەیە بژین. بەڵام حکوومەت ئەوە ڕەت دەکاتەوە لە کۆمەلگایەکی وەها دیموکراسیدا خەڵکی ئەو مافەی هەبێت بە ڕێگای هەڵبژاردن بڕیار بدات لەسەر ئەوەی ئەسەدی وەکو سەرۆک دەوێت یان نا. لەلایەکی ترەوە تورکیا دەڵێت دوو موشەکی تر لە سووریاوە هەڵدراون بۆ ناوچەی کلز. ئەو ناوچەیەش هاوسنوورە لەگەڵ ئەو ناوچانەی سووریا کە لەلایەن دەوڵەتی ئیسلامی چەکدارە کوردەکان یان سەرهەڵداوەکانی دژ بە حکوومەتی سووریا کۆنتترۆڵ کراوە. هێرۆزەنگەنا دەنگی ئەمریکا.